لە تەوری سێمی پرۆگرام بازەوە دەکەین دوابە دوای جینۆساید ناساندنی کەیسی کیمیابارانی هەڵبجە لەلایەن حکومەتی عێراقەوە چیتر هەوڵەکان چڕکراونەتەوە کە ئەم کەیسە لەسەر ئاسی نێودەوڵەتیش بە جینۆساید بناسێنرێت سەبارەت بۆ پرسە و پێشکەشکردنی بەڵگەنامە و دیکۆمێنتەکان لە ستۆدیۆ میوانداری بەڕێز حاکم ئاسۆ محەممەد ئەندامی کەیسی هەڵبجە لە دادگای تاوانەکانی عێراق لامان میوانە دیارە هەنار بە شێوەیەکی گشتی با بڵێن هەوڵ لەلایەن حکومەتی با بڵێن هەرێمی کوردستان وەروەها تەواوی ئەو حاکم و دادوەرانەی لەم ڕۆوە کاریان کردووە هەوڵ دەدەن بۆ بە جینۆساید ناساندنی کەیسی هەڵبجە هەروەک لە وێنەکانی سەر شاشش دیارە کە با بڵێ ئەوەت نیشان دەدات کە هەڵبجە تاوانێکی زۆر گەورەی بەرامبەر ئەنجام دراوەکە لە ڕێگەی چەکی کۆمەڵ کوژەوە هەوڵی لە ناوبردنی تەواوی هاوڵاتیانی هەڵبجە دراوە بەڵام لە دوای ئەوەی کە 5000 هاوڵاتی شەهید بوون هەتا ئەم کاتەش چەندین هاوڵاتی گرفتی تەندروستیان هەیە هەوڵەکان بەردەوامیان هەیە هەوڵەکان چڕکراونەتەوە بۆ ئەوەی هەوڵ بدرێت کەیسی هەڵبجە بە جینۆساید بناسێنرێت لە نێوان دادگاکانی هەڵبجە و هەروەها لە نێوان دادگاکانی ژیاندا و بەڵێ دادگای نێودەوڵەتیەکانیشدا بە شێوەیەکی گشتی و هاوکاتیش ئەو وێنانەی کە لە ڕێگەی با بڵێن وێنەی فۆتۆگرافەر جەنگەکانەوە چکێنراون دەکرێن بڵێن سەلمێنەری ئەو ڕاستێن کە تاوانکاری بەرامبەر بە هەڵبجە ئەنجام دراوەجا بۆ هەوڵەکان تایبەت بە جینۆساید ناساندنی کەیسی هەڵبجە زۆر بەڕێز حاکم ئاسۆ محەممەد ئەندامی کەیسی هەڵبجە لە دادگای تاوانەکان عێراق لامان ئامادەیە بەخێر هاتی کاک حاکم سپاس بۆ ئامادە بوونت سپاس بۆ ئامادە بوونت بەخێر بیت سپاس سپاسش بۆ سازکردنی ئەم بەرنامە و سپاسش بۆ بینەرانی ئەم بەرنامەش بەڕاستی شانزیسی ڕۆژێکی ڕەشە لە مێژووە ئەوەیە برینێکی قۆڵە هەرگیز سارێژ ناگرێت بەڵێ کاک حاکم دیارە ئازارەکە تا ئێستاش بەردەوامی هەیە بە شێوەیەکی گشتی هەوڵەکان بۆ بە جینۆساید ناساندنی ئەم کەیسە وەکو حاکمێک لە چ ئاستێکدا دەیبینی و هەوڵەتەکان تا چەندە چڕکراونەتەوە وەڵاهی جێگەی داخە بۆچی یعنی هەوڵ دراوە وەکو بەڵام وەکو پێویست و بە شێوازێک نەکراوە وەکو لە کەیسەکانی پێشوو کوتاوانەکانی ئەرمینیا و جولەکەکان و کەیسەکانی کەشکەوە چۆن هەوڵیان داوە کەیسەکانیان بە جینۆساید بناسرێت بەڵام ئێمە لێرە ئەبایە سوودمان بگرتایە لە کەیسی هەڵبجەکە قەراری محکەمی بۆ دەرکرا لە حەڤەیەک ئەو کەیسە بە جینۆساید ناسرە ئەبایە وەکو پاڵپشتێکی یاسایی پاڵپشتێکی دادوەری ئیشی بکردایە لەسەر ئاستی ناخۆ لەسەر ئاستی نۆدەڵەتی تایبەتش لەسەر ئاستی دەوڵەتی کەوە کارێکی باشی بۆ کرایە لەلایەنی ئەنجومەنی ئاسایشی نۆدەڵەتی و نەتەوە گرتوەکان و بەرلەمانی ئەوروپا وڵاتانی دەرەوە بەڵام لێرە دیارە مەبەستی کشیان هەیە مەبەستم وڵاتانی دەرەوە کەوە ئەزانم بێگومان ئەم کەیسە دەستێوەردانێکی تایە و ئەوانیش بەشدارن بەڕاستی چکە ئەو چەکانەکە بەکارهێنرا لە هەڵبجە و لە ئەنفالیشە لە ناوچەکانی کەش یعنی ئەو وڵاتانە سەرهێزن کەوە ئەوان ئەندامن لە ئەنجومەنی ئاسایشی نەودەڵەتی ئەوان بەشداریان کردووە عێراقیان هاوبەش بوون لەگەڵ عێراقا چەکیان فرۆشتووە بەکارهێنان هێناوە دژی هاوڵاتیانی مەدەنی بۆ هەڵبجە و ناوچەکانی تر لەبەرەوە ناناسرێت لەبەرەوە وەکو کەیسەکانی ترش پشتیوانی کەیسی ڕاوەندا و ئەرمینیا و بەڵێن جولەکەکان کەوان ئەوان چۆن هاوپشت بوون بەڵام لێرە نا بە پێچەوانە هەوڵی جددی نانن کەواتە هۆکارەکەی بۆ ئاگەڕێنیتەوە کە خۆیانن وڵاتانی دەرەوە کە نایانەوێت ئەم کەیسەی هەڵبجە بە جینۆساید بناسێنرێت جگە لەوەی کە هەوڵەکان لە عێراق بە شێوەیەکی پێویست نراوە بۆی لە ئاستی نێودەوڵەتی بە جینۆساید بناسێنرێت کەیسەکە عراق بڵێن هەرێمی کوردستان هەوڵداوە بەڵام وەکو فشارێکی گەورە وەکو هەوڵێکی زیاتر فراوانتر نەکراوە محاولە کراوە هەندێک وڵاتان مەسەلەن بەرنامە زۆر جددی نەبووە یعنی وەکو
فشاری که گوره نکرده، هول هول دراو بذ، وکو پیویست نخر نکرده. باشه. اما لعنه کلاینی گوره خطابونه که لعنه ولاتانی سرهز، آمریکا، فرانسه، آلمانیا، بریتانیا، هولندا، آوانه همویم بجداریم کدوم؟ بو بداخوا، یعنی اول رجع کوا، یعنی کوا چی میان بکنن را حالا بجا؟ همویان یعنی بیادنگ بون. حال ویسی که نبو. هیچ برانبری حکومت عراقی حتی کو پیش درچونی قرارکه همویان کیمیا برانی هلبجه ان خصسر استوی ایرانو بله همویان حچی راپورتی نیو دولتی حچی برپرسانی درو همویان ان گود ایران بکاری هنو بلهم در رگای محکمه سلمان دی لرگای او شاهد حالانه او سکالا کارانه او دوکومنتارن که وانا ما یشکرا لکیسی انفاله لکیسی هلبجه هلاب جا سلمان دی کوا عراق او کیمیایی بکاره ناوا. بله بله دکتر وقت دزاین ل دادگای توانی عراق کیسی هلاب جا بنج بجنو سعید ناسین را بلام حتی استاد و تیت گلی کان لسروی ک توان برانی کیسی هلاب جا تا استاد دادگای نکراون بوچی دادگای نکراون تا استاد دادگای کراوا همویان توانی بلند دادگای کراون بلام لیرا یعنی هندی تیبینیم هیا بله يعني بونا منا وكو بيويس وكو كيسي أنفال وكيسي كانيتر يعني بونا منا رواندا رواندا أزاني كان توانبار سيزاكراوا مليون كو دوسة توانبار بالام ليرا إما لأنفال لهالبجا بونا منا هالبجاش توانباري ترمان هي برياري قرتيني بودر كراوا جبجينا كراوا أما لاني كوا كان دين نسراو كراوا للاني محكمة ودادقاوا كوا أو توانبارين بيان قرنيان أنتربولي دروا بامان كاتيشا او نشان هاوكار نين لقال حكمتي عراقي بو قرتني او تمام بارانا بو نمنظر خزرجي تمام باراني تريش بله بلام ليره بلام صدام حسين ايش اما لناو دارقا كا تمام بار من هي سركي كو صدام حسين افاده ورنجيرا بله وكو محمود فرج بلال كواتا او سر او بريوبري مركزي بحوثي كيميائيه كوا افاده ورجيرا لكيسي انفالا تاوان بار لكيسي هلا بجا أيش إفادة ورنا جرا تاوان سزان نكرا ودات جاي نكرا. بلى ديارة دكتور هر تاوانك برامبر بهر جلك أنجام درك كمالك بلقو وديكومنتي بيويست بيويست بخيت بردم دات جاو بتعب تر دات جاني ودولة كان لم بوا بابلين بلغا كان ديكومنت كان لروي دات جاي نيو دولة بتعب تر تاچن دا بلغي ببيزن بو اوي اوانيش دان بو دابنين كامي برامبر هلب جكرا و جينوسايدا يعني قصة كاد بسيارك جوانب دات جاي نيو دولة علاقينية دادگای نیو دولتی ل 2000 یکی ل بسیکی تموزی 2000 او دادگاه درست کرد بلام بو او کسانه که ل دوای او برواره جبه جای کرد او توانه که وا انجام در دوای او بروار او برواره بله اوانه دادگاهی اکرین بلام اما او توانه نه پیش 2000 کراوه و دقل اوش عراقش اندام نیه لو ل دادگاه توانی نیو دولتی لبر خوی ازانی تو مدباری که سرکیه توان با توان توانی که گوری کرد و برانبری گلی کرد برانبری بامانش که بامان کاتیش برانبری عرب بر عربشی عکانش بامان کاتا لبر او او دادگاه او کیسه حلب جو انفال لیلان دادگاه توانی دولتی نبین را بله لبر دادگاه توانی عراق لی دادگاه پیک هات لپاش پروسه آزادی ولی آزادی نه پروسه داغیر کردنه به تحقیقات داغیر کردنه بوچی زور کس چکا بو يعني دستي وداني كتابو ل لعراقة إيش يقولون ما نبو محكمة كا يعني أبوايا هاوكار هاوكاري محكمة مكردايا بيان هشتايا صدام سيزاب كرايا داد جايب كرايا لسر كيسي هلبجة لسر كيسي أنفال لسر كيسي كاني كش نجي يكسب شد بچن سيزاكي جيبا جيبا لسر كيسي كي ترزم يبو كيسي دجيل أوانش أوش تاواني كا قربانیان داو بالام که برآوردی که لگل که سکانی تر باشه باشه دکتر وقت دو پرسیار دمید او بپرسم حالا کان پیوسته چون چرب کرده او پیوسته چون کار رسد کرد لبروی کیسی حالا بجش ببیت کیسی کی جهانی به جینوساید یعنی لیلان جهان و دانی پیابندیج جلوی لیلان حکمتی عراقی و دانی پیابندیج جهانیش دان به مدابنت که اما کیسی کی جهانی و هر واب بجین و سعید نستندی نیا لبجی پیش تا حالا کن چون لمر و چرب کرنا و اما هوادارین
يعني أبي متفائل بين أبي هول بدين فشار بخينا سر ولاتاني دروة درجاي نوراتي حكمتي هرين لناني لناني وزارة الشهيدان لاني برلماني كردستان لناني أو رخرواني لدروة كرواندي كردي لدروة أو أنا أبي هاوبش من هم يعني هاو كاربن بو ناساندني أو كيسة لسر آسي نودولتي لسر آسي اتحادي برلماني أوروبا بله بله سورس باس بو حاكم آسو محمد أندامي كيسي هلا بجاء لدات كي تاوانا كان يراق سباس بو بلان قسم زور هي لسر راس كيسة راس زور داوي لبرد معني يعني لبروي كاتك كما بيقومان بابتك قسي زور هلا أقريت دستا كانت خوش بكاك حاكم حاكم آسو محمد أندامي كيسي هلا بجاء لدات كي تاوانا كان يراق سباس بو آماد بونت سباس بو آماد بونت بخير هاتي